سلاوی خوای گەورەتان لێبێت ئازیزانم ئەم کاتتان باش بۆ ئەمڕۆ جۆرێک لە ترشاتان بۆ ئاماداکەم بە بابریکا و بە خەلی خورما کەرەستەکانی قەرنابیتمان هەیە کەلەرممان هەیە لەگەڵ گێزەرە شۆردوومەتەوە جوان وردم کردووە و شۆردوومەتەوە خوێی زبرم پێ کردووە یەک کاژمێرە بێدامنەوە خوێکی پێوە دیارە یەک کەوشکی گەورە خوێن پێوە کردووە سیری ئەجەم بەپێی پێویست تەقریبەن نیو پەرداخ تۆزە زیاتر جوان شۆردوومەتەوە کردوومەتە ئاو بۆم خوسانووە زەیتونمان هەیە تەقریبەن پەرداخ و نیوێک بەدڵی خۆتە زۆر و کەمی تا زۆری تیا بێتامی خۆشترە پێشتر ترشاتم بڵاو کردوتەوە زۆر پرسیاری لەسەر هاتووە کە زەیتون چەورە نابێ بکرێتە ترشاتەوە زەیتون جۆری زۆرە من ئەمە خۆم خۆشم کردووە چەورە بەس چەورەکەی لە دەوری ناوکەکەی کۆبۆتەوە نایەتە دەرۆ بچێتە ناو ترشاتەکەوە لە بازارەکانی شار زۆرن زەیتونی ناو ترشیات جیایە لەگەڵ زەیتونی بەرچایی یان زەیتونی سەر پیزا ئەوانە هەر خوان دەستیان لێ دەدەسە چەورێ بەس ئەمە چەور نین ئەوانەی لە بازارەکانی شار فرۆشرێن لە ئاو خوێ و تۆزە سرکەیان زەیتونێکی زۆر زۆر جوانە بۆ ناو ترشیات و زۆریش تامی خۆشە ئەگەر زەیتون چۆر بێ بۆ ناو ترشیات ئەوە سەقەتی کات و بۆ گەنیەکە بەس ئەم زەیتونەی منوانیە و لەگەڵ چەند دانەیەک لە بیبەری خۆشەکراو سێ چوار ترۆزی خۆشەکراو و دوو خەیار لەگەڵ قەزوانە قەزوانی تەڕی ناو جەمیدێ نابێ ئەو دارەی لێ بکرێتەوە قەزوانەکە ئەگەر لێی بکرێتەوە تام نادا تامەکە لەناو قەزوانەکەیە ئەم قەزوانەی داری بنێشتە ئەم دارەی بنێشتی تایە لەبەری زۆر زۆر بەسوودە بۆ داو دەرمانەکەش دوو کەوچکی گەورە بابریکامان هەیە کەوچکی چێش خواردن شەندەنکێک لە ئاڵاتی ڕەش یەک کەوچکی چا ئاڵاتی ڕەشی بۆ درە یەک کەوچکی چا زەردەچەوە یەک کەوچکی چا بیبەری سووری تونی بۆ درە دوو خەلمان هەیە خەلی خورما دوو جۆرە ئاویشمان هەیە ئێستا هەموو کەرەستەکان ئەکەینە ناو شوشەیەکەوە هێواش هێواش کەرەستەکان ئەکەینە ناوی هەتا تەواو ئەبێت ترشات جۆری زۆر زۆرە من حەزم کرد بۆ ئەم جارە بە بابریکا بیکەم بابریکا تامێکی زۆر خۆشی هەیە زۆر ڕەنگێکی جوانیشی هەیە ئەزیزانم ئێمە کەرەستەکانمان هەمووی کردە ناو شوشەکەوە پێش ئەوەی خەلەکەی تێبکەین جارێ دەرمانەکانی بۆ ئەگرینەوە لە ئاوی گەرما پەرداخی ئاوی گەرم ئەکەینە ناو ئەم قاپەوە بۆی ڕەنگ باتەوە جوان جوان ئەیگرینەوە بە تۆزە سادیشەوە بێت ئێستا خەلەکەی تێ ئەکەین خەلی خورما ئەمەیان زۆر زۆر کاڵە سائلە ئەمەشیان خەستە بە قیاس تێی ناکەم تا نیوەی تۆزێکم تێر خەلمان بەکارهێناوە تەقریبەن پەرداخونی و ئاویشەکە بە ئەوەوە کە کردومان ناو دەرمانەکانەوە ئێستا تێیەکەی ئێمە بەپێی تام ئاوی بۆ زیادەکەی ئاو خەل بەپێی قیاس ناکەی ئەوەکەمان یەک پەرداخونی بوو خەلی تریشی بۆ زیادەکەی ئازیزانم سرکە و ئاوەکەمان تێکرد تا سەری کەوت هەروە گوتم بە پێی تا من تێم کرد یەک پەرداخونی و ئاو بوو کە دەرمانەکانیشم پێگرتەوە سرکەکەشم تەقریبەن تو پەرداخونی و بوو ئێوە ئەتوان بە پێی زۆر و کەمی کەرەستەکانتان کاتێک کە سرکە و ئاوەکە تێکەڵەکەن تامی بکەن نەکو بە قیاس جاری وەهێ بە قیاس دەرناچێ ئەگەر کەرەستەکانتان هیچی سوێت نەکراو بێت ئەوە خوێی زیاتری ئەوێت و سرکەی زیاتری ئەوێت ئەگەر کەرەستەکانتان سوێرکراو بێت ئەوە سرکەی کەمتری ئەوێت و خوێی کەمتری ئەوێت ئەوە تا ڕەنگیشی زۆر زۆر جوانە هێشتا بەتەواوی ڕەنگیشی نەداوەتەوە بخۆی وردە وردە ئەو دەرمانانە ئەو بابریکایە ئەخوسێت لە ناویا لە دوای 48 کاتژمێری تر نیشانتان دەمەوە کە چی لێهاتووە چۆن پێگەیشتووە
هاوران لدوای 48 کاژمێر ترشادەکەمان ئامادە بۆ خواردن. زۆر زۆر شتێکی جوان و ڕێکوپێکی لە دەرچووە. ئێستا بەشێکی یەکە ماوقاپۆ بۆی بیبینن کە چەنە ڕەنگی جوان و ڕێکوپێکە. بۆنیشی زۆر خۆشە، بۆنی ئەینەن ترشاتی کوردی وایە. هاوڕێیان بەشێکمان لێ کردەم قاپۆ لە ترشاتەکە، هەروەک وتم بۆ نوتامی خەلی خورما، سرکەی خورما تۆزێک لە ترشاتی کوردی ئەچێ. بۆ نوتامێکی زۆر زۆر تایبەتی هەیە، ڕەنگێکی زۆر جوان هەیە، ڕەنگی قاوەیی هەیە. ئەمە ترشاتی قاوەیی بێڵێن، ترشاتی بابریکە، ڕەنگی قاوەیییە، زۆر زۆر جوان و ڕێکوپێکە. بۆ نوتامێکی زۆر زۆر تایبەتی هەیە، زۆر جوان و ڕێکوپێکیش دەرچووە. هیوادارم سوودی لێ ببینن لە بابەتەکانم. بڕوا ناکەم لە هیچ شوێنێکی تر ترشاتی ئاوادابەزی بێت. هیوادارم ئێوەش سوودی لێ ببین و دروستی بکەنەوە. بە هیوای سوود بۆ هەموو لایەکتان. کاتێکی خۆش خواتان لەگەڵ.